موسیقاو گرانی دنگی درون سوزی دلو نرکی وجدانی کسانی او نتویه ناس نامه چی ناس کو گرنگا کلدو توی سوزو سازو نغمو نواو جوشو خروشو لرو لوری آوازکانیان دا گوریو گرنجیو جیانی او گلی تیدایا گرویستت پلی شارستانی تی نتو بزانید جوی با موسیقا کی شلک یادیک ل بلبلیک لدن خوشیک ل هنرمندیک یادیک ل حسن زیرک نه هرگز به خیال ناچه که تو استش نچری که به دنگی خوش به آهنگی جوانی فولکلور بیرو بروای جوانو بیگردی کردواری به گوی کجو چیادا نچپینی جیانو هرچی نخوشی به پوله یارزوی کشتم ایمان ایمان امرو سال یادی کوچی دوائی هنرمندی چی گوری کرده او هنرمندی پاش اوی کوچی دوائی کرد لای ایمجیا هنرمندیک براستی زیرک شورتواری که کارامو کول ندر شای بست بیجان او هنرمندی لناو کومل دا بوا بچلا پاپی گشی گرانی و کاریگری چی او توی کردو تا سر گرانی کردی که حتا حتای شقلی او کاریگری هر پیو دمینه لکوچک لکوچکانی شاری رازاوی بوکان لناو جرگی میدانی جیانی کل مرجیو کساسیو پر اجاو دا لقولای گومی خستی اشکنجو جانی جینی دست کرتی دا لخیزانی کی پینچ کسی تیک شکاوی دستی روشگارا دیتا دنیاو مینت جانی حسن زیرک اکوتیو درونی پر اکاد لگری چویرو تنیاییو ترسو رشبینی ابیتا بشیگ لدرونی همو جانی دبیتا دربدریو بیلانییو ابیتا هاوری ویلکانو تووی هست کردن ببی کسیو بینوایی لدلیا چکر اکاو آواری شاران اکاتا پیشی حسن زیرک بو هلکوتی که خلقی بوکانه بوکان نوجرگی جغرافیای فیض الله بجی کانه آقا کانی فیض الله بجی و راحتون یا بو بونه و که خویان شوق و ذوق و تاسی هنرو خوشویستیان بو هنره هیا همیشه دیو خانکان یا ترخان کردو بو
هنرمندانی ناوچەکانی دوور و نزیک کە ئەڵێم دوور و نزیک واتە لە هەر شوێنێک هونەرمەندێک دەنخۆشێک بیستویانە ناوبانگی هەیە ناردویانە بە شوێنیە لە دیوەخانەکانیانە گۆرانی وتووە گۆرانیەکان بۆنەیان بۆ داناون برا بڵێین هەموو ڕۆژێکی شەوێکی چوارشەمە لەسەر پێنجشەمە یا پێنجشەمە لەسەر هەینی ئەو هونەرمەندانە بۆ ئەوەی دەنگی خۆیان تاقیب بکەنەوە هاتوون کەشوهەوای ڕۆحی خۆیان بە جۆرێک ئامادە کردووە کە لە بارترین شیاوترین باشترین گۆرانی بڵێن بۆ ئەوەی لەو بۆنەیە پێشبڕکێی دەنگی خۆیان دەربخەن بزان لە چه ئاستێکایە لەبەرەوە باشترین گۆرانی وێژەکانی ئەو ڕۆژگارە لە جوگرافیا زۆر دوور و نزیکەکانەوە کوردستانەوە لە دیوەخانەکانی ئەوانە دەنگی خۆی تاقی کردوێتەوە حەسەن زیرەک لەو دیوەخانانە پەروەردە بووە حەسەن زیرەک لەو دیوەخانانە زۆرترین گۆرانی کوردی لە ڕۆحیا تۆمار کردووە ئەگەرچی ئەو کاتە حەسەن زیرەک وەک گۆرانی بێژێکی درەوشاوە لەوێ دەرنەکەوتووە لەبەرەوە ئەو تۆمارکردنە بۆ حەسەن زیرەک بوو بە گەنجینەیەکی گەورە لە ڕۆحی خۆیە کە هات ئەو گۆرانیانە دووبارە بڵێتەوە بە جۆرێک وتنیەوە کە مۆرک و جێپەنجە و شوێنزاخا و ئارایشتی خۆی پێوە دیار بێت بە نمونە ئەڵێم مەلا کەریمی گۆرانی بێژی ڕەحمەتی پێش حەسەن زیرەک دەچمە سەر ناڵەشکێنەی وتووە ڕەنگە ئەم گۆرانیانە ئەم خەواڵانە هەموو کەس نەیزانێ ئەو کچە لەو ماڵە خۆیدا نیشانمی وتووە بەڵام کە حەسەن زیرەک هادووتنیەوە ئەوەندە حەسەن زیرەکی خۆی پیاڕژان کە دەنگە پێشۆکەی خۆی لە لای گوێگر گوم بوو حەسەن زیرەک زۆرتر ناسرە کەواتە حەسەن زیرەک لە یەک کاتە هەموو ئەم گۆرانی بێژانەی پێش خۆی بوو کە وتمان گەنجینەی فۆلکلۆری کوردی لەو دیوەخانانە تاقی کراونەتەوە حەسەن زیرەک هەموو ئەوانە بوو هیچیشیان نەبوو واتە خۆی بوو جگەلەوەی حەسەن زیرەک بەم ڕۆحەوە کە بە دوای گۆرانی تا باش و ڕەسەنا بگەڕێت لە ڕۆحیا جۆرە هەڵوەدایی و جۆرە بێئارامیەک دروست ببوو کە حەزیە کرد ئەو جوگرافیایانەی تیانە ئەژین بەردەوام بیان گۆڕێ ئەم گۆڕینە بۆ حەسەن زیرەک دیسان جوگرافیای دەنگ و جوگرافیای هونەری حەسەن زیرەکی گەورەتر کرد بە نمونە ئەڵێم عەتاوڵای سەید مەنسوور کە جوگرافیای دەنگی با بڕین هەر ناوچەی تیلەکۆیە عەلی مەردان کە ناوچەی جوگرافیای دەنگی گەرمیانە تا هەر تۆفیق کەهی کۆیە و ئەو دەوروبەرە و نزیک ئاقاری هەولێرە ڕەسوول گەردی کار ئاقاری دەشتی هەولێرە ماملێکە با بڵێن جوگرافیای موکریانە حەسەن زیرەک بەمانەوە دانەمرکە لەبەرەوە تۆ هەستەکەیت لە دەنگی حەسەن زیرەکە ئاهەنگێکی هەورامانی هەیە ئاهەنگێکی لڕی هەیە بۆ چونکە بۆ خۆی سەردانی ئەو شوێنانەی کردووە یا کە گوێی لەوانە گرتوێتەوە تاقی کردوونەتەوە دیسان وتوونێتەوە با بڵێین لایە لایەت بۆ دەکەم ئەو گۆرانێکی لۆڕیە بەڵام بە جۆرێک گوتوێتەوە کە تۆ گۆرانی بێژەکەی پێش وتنەکەی حەسەن زیرەک کەم لا یاد دەکەیت یان با بڵێین گۆرانێکی هەورامی با من بچمە قاسم خان با من دوای حەسەن زیرەک کردی ڕەزیە ڕەزیە تۆ لەو کاتا کە حەسەن زیرەک ڕەزیە ئەڵێت هەست ناکەیت بەر لەو هەورامانیەک ئەوەی وتووە دیسان حەسەن زیرەک ئەم گەڕانانەی بۆ خۆی کارێکی کرد کە بەردەوام گەنجینەی دەنگی حەسەن زیرەک گەنجینەی خەرمە یانی ئەو کەڵەکە بووی گۆرانی کوردی لە ڕۆحیا گەورە بکات حەسەن زیرەک سەرێک کرد بە هەموو ئەو شوێنانەی کە خەڵکی ئاسایی خەڵکی میلی لێکۆ بێتەوە و گۆرانی ئەڵێن چایخانەکان تونی حەمام ئوتێلەکان گەراج لە هەموو ئەوانە بۆتە شاگرد بۆتە کرێکار لەبەرەوە مەسەلەن لە هەموو بۆنەکانی ئاینی کوردستانە حەزێک کرد بەشدار بێت گۆرانی مەسەلەن هاتەوە بابێتەوە خانزادە خانم ئەو مۆلایە سەلیە حەسەن زیرەک هەوێنی لەوانە وەرە گرت ئەمانە زۆر زۆر گرنگن بۆ ئەوەی گۆرانی بێش جوگرافیای دەنگی خۆی بەرینتر بکە
لبره واحد تو هستكي حسن زيرك اگر پرسيار ليك تريب كين بو جغرافيا دني حسن زيرك لها مشونك ابيستري چونك موركو چونك هويني او جگانا او انا قول اخاتر روحي خويا ووقت وقت رن اداتوا ناو تشدوركاني او شونانا زور بگرم او پيشوازي ليكن امانا بنا مكاني رسنايتي دني حسن زيركن كداخكم لو تنسالا لباتي باسكني ام بابتانا ولي كورينو لمبوارانا هاتون بباسي تري لاوكي وشخصي باسي حسن زيركراو خوزگا هزار خوزگا ایست حسن زیرک به ما بایو چاوی لو با یان جوی لو زارانه بگرت بایا که دیان گوت ما مست حسن زیرک هنه انسانی که نخوینده وار انسانی که نزانه ناوی خوی بنوسه انسانی که هیچ تیکی زانستی لموسیقا نزانه بلان ببیت با ماموستا لناو کاملگاکی خویا ببیت با کاریزمایی که هنری ببیت با کاریزمایی که ادبی تنانت هند دید جاریش ببیت با کاریزمایی که سروتر لودوانا بو چی ام آلم بو اوی که لدنیای امروی تلویزیونکانی ایمه دا شتیوا بلاو ابیتاو با کسی وا آلین هنرمند که انسان بخوی شرم دیگرید بداخوا زور شد لسر حسن زیرک و تراوه لو کاتوه که تلویزیون دامز راوه زور کور و کوبونه و برنامه لسر هنرمندی گوره براستی من پیموه پر بپیستی خویتی کبلی هنرمندی گوره کبلی کلگورانی بیجی کرد گیراوه زوریان لسر باز کردو بلان پیموه به یک شد لکوملگای ایمه کردواری ده هشتا نتواوه لناو ام کورو کوبونو گلی که گیراون من بو خوم پیم خوشنی اونده به شانو بالی انسانک ده حلب دی وقتی تو لسر جیانی هنری انسانی قصدکی کارم به جیانی تاک کسی او انسان و نیه له همو دنیاش ده هر وای کاته کلسر جیانی هنری انسان اقتصادکی خوشه کلسر همو لاینه کانی باس کی نک هر مدح کردنو تعریف کردنو پیدا حل گتنو پیدا حل دان او یک یک لکم کور یکانی دنیای امروی ایمه سر رای اویکه کوملگای کوردواری به پی گورانه کانی دنیا گشه زوری کردو البته بداخوا بداخوا اتوائیم بلین که تکنولوژی گشه زوری کردو لکوملگای بشری دا هشتا کوملگای بشری گنیو همو اجرگ ملد لاتا برین دوری خنجرم لیه و عال تو درمان هم کم جوانه و راجور سره حسن زیرک لجیانی خویا اونگی که بابلین هر ام حلو دایی هر ام بی آرامیه
هەری پێچابێ و هەری گرتوێ لەو شوێنانی وەک جوگرافیا تیاژیاوە. دووجار بەدرێژی هاتووەتە کوردستانی خوار و جاری یەکەم سەرەتای پەنجاکان بوو. ئەو کاتە شاگرد بۆ لای شوفێرێک لە بۆکان، بەڵام لە بۆکان ماشێنەکەیان لە کەسێکی داوە کوشتێتی و حەسەن زیرەك لە هینی ئەوە هەڵهات بوو. هەڵبەتە ئەمە بیانوو بۆ ڕۆحی حەسەن زیرەکی هینا بۆ خۆی حەزی لەسەر هەڵگرتن کردووە. جاری دووەمی ساری کۆتایی 1966 کۆمەڵێک گۆرانی و بیرەوەری خۆی بە شێعر بە کێشی پەنجە نووسینەوە چاپی کردن. دکتۆر محەممەد سەدیق موفتیزادە نووسەری گەورەی کوردی هەورامانی کوردستانی خۆرهەڵات پێشکەکێکی زۆر زیرەکان و زرنگانی بۆ نووسی. ئەو کاتە چاپەمەنی کوردی بۆ کوردستانی خۆرهەڵات زۆر سەخت بوو بە تایبەتی کە ئەوە مۆڵەتی لە ساواکەوە وەرنەگرت بوو لە دەوڵەتەوە. لەبەرەوە کتێبەکەی زوو یاساخ کرا و بە شوێن حەسەن زیرەکیشا گەڕان. حەسەن زیرەک لە تاو ئەوە هەڵهات کە هەڵهات لە ڕێگای ماوە تو ئەوانەوە هاتە کوردستان و سەردانێکی بابرین سەرکردایەتی ئەوسای شۆڕشی کوردستانی کرد و لەوێەوە هەژدە گۆرانی تازەی پێبوو کە بیبات لە بەغا تۆماری بکە. هەڵکەوت وا بوو لەو ماوە مێژووی ئەو هات گفتوگۆیەکی تازە لە نێوان سەرکردایەتی شۆڕش و دەوڵەتی عێراق کە عەبدوڕەحمان بەزاز ئەو کاتە سۆرە وەزیران بوو دەستی پێکرد بەو بۆنەیەوە. حەسەن زیرەک هەندێک نامەی لە سەرکردایەتی شۆڕشەوە وەرگرت کە بیبات بۆ کاربەدەستان ڕێگای بدەن دەنگی خۆی تۆمار بکە. بەڵام دیسان بیانەوەیان پێگرت کە ئەو خەڵکی ئەم وڵاتە نییە و سەرێشەی زۆریشیان بۆ دروستە کرد. لەو ماوەیە دیسان بیانووی ناخۆشتریشیان پێکرد کە ئەوە چیرۆکیی دوور و درێژترە گرتیان و بە تاوانی ئەوەی کە ساواکە لە کاتێکا وە گوتمانەوە لە دەست ساوەک ڕای کردبوو کە ئەوە زۆر ناخۆشە. من بابرێن بۆ بەم بۆنەوە بۆ بینەران قسەکەم کە هەموو بەڵگانی لەو دوایە لەسەر حەسەن زیرەک کە ساواک دەری کردوون ساواک قەستی سەری حەسەن زیرەکیان بۆ زۆری شارڕقلەی بووە. ئەو بەڵگانەی کە ساواک لە چەند کتێبێکا بە تایبەتی چاپدار ئیران کتێبێکە چەند زنجیرەیەکی هەیە ئەو حەسەن زیرەک چەند بەڵگەیەکەیە کە ساواک بە دوای ئاگەڕێ. بەڵام ناخۆشیەکەی ئەو بوو کە هەمان ینی گرتنەکەی لە کوردستانی خوار و هەر بۆ تاوانەوە گیرە بێگومان وتمان تاوان و بیانوو بوو. ئەو گرتنەی کە گیرە قۆناغی یەکەمی لە سلێمانی من لەو کاتە تەموزی 1967 منیش گیرەم ماوەیەکی زۆر لە زیندانی سلێمانی پێکەوە بووین دوایتر لە زیندانی کەرکووک دوایتر لە زیندانی باقوبە. سر بلا نخوام بکس و بدر بکس و بدر بیار و هودم بکس و بدر بیار و هودم به میو میخان خوام سی مجنون خلا مستحقی تیر و تانی آشنا و بیگان خوام حسن زیرک سالی 1972 کۆچی دوایی کردو حتی وەکو ئێستا حسن زیرک هەر ماوە نە تەنیا ئەوەی کە حسن زیرک هەر ماوە بەڵکو ڕۆژ لەگەڵ ڕۆژ دەنگی ئەم ئینسانە خۆشتر و خۆشتر دێتە گوێی مرۆڤی کۆمەڵگای کوردەواری. ئەمە دەلیلەکەی چییە؟ هۆی ئەمە چییە کە ئەم گۆرانی بێژە هەتاوەکو ئێستا ماوە
گرانی بیجی که نخوینده وار لدنیای امروی تکنولوژیا آخر حسن زیرک هیچ تکی لبجه نما وکو رنگ اوی که هیه پنج گرانی او پنج گرانیش البته من اونده من آگه دارم حوت گرانی چون که وقتی خوی من هر حوتکم دیو پنجیشی بلاو کراواتو لتلویزیونی رضایی هل گیراو او پنجش بداخوا کمو کوریکی اوی که حسن زیرک لبر اویک کلیپ یان ایوا با عربی کی کپیلن البته کلیپ نی او دوبلاجا به فارسی پیلن لبخانی هشتا لکردی دا شته کی وای بودانن راوا کبزاین دا هتو دا چی بودان زرجولاند نوې بودانن یان هر شته کی بودانې سکارم بسر او نی دلیل کی چی که حسن زیره کتا او کو استما دلیل کانی زورشت یکی کی اویک حسن زیره کی یک لا دنگ باشو بسوزکانی کاملگای کردواریه ایسا ناچم سره و که لباری زنستیه و دنگی حسن زیرک تنور آلتو یا نظرم چه کرمان باوشتانه نیه اوانده با زمان سادکه اتوانم بلیم دنگی حسن زیرک یکی که لدنگ بسوزو خوشو باشکانی کاملگای کردواریه که امل لناو کاملگای کردواریه دنگی و بسوزو خوش من زور زور که ما دنگانه که هن لنمونه دنگی حسن زیرک دنگی سیوه یا دنگی ما مستطع توفیق دنگی صالح دیلانه دنگی حسن جزیریه دنگی عارف جزیریه ام دنگانه زور کمو دگمن لکوملگای ایمده لتمنی پانزه سالی دا آرزوی دیدنی باوانی کردو و آرزو مندی بسر کردنوی خزمانی کوتو تکلو ویستویتی جاری کتر بناو چی بوکان شاد بیتو و تیر لهوا صافکی هلمجه بلام خزمانی بدل رقانه تیریان کرده کوانو ملی نازداریان ببرینداری و سرلی شواوی لخویان تره کرد بله زیرک پاش اوی امجارش دلی پرتاسی شکا کوتوه امدیو او دی کردن بیروری زور سیر من لگل حسن زیرک لو قناغا هبو کداخ کم اقلی استام او سان نم بو بم روحا بتوانم بیدو یا نمین بکم بلام دی سان اوانا ازانم که حسن زیرک لگل گرتنکیا که همو کس نای زانی بو چی حسن زیرک بردوام اهنگی تازه و گرانی تازه و آوازی تازه هبو حسن زیرک عود جن بو ایزانی عود بجانیت لبرو عود کشی لگل خوای جیرا بو کرسکانی او مروفا کا جیرا لگل یا پی بو او بلگی کی زندو بو که حسن زیرک بردوام کاتی که ایویست گران یک بری حزی کرد لباری هنری و زور سازو لبار بید اما هوی کی تری سرکوتنی دنی حسن زیرک نازانم نازانم
پیش حسن زیرک و پیش او گورانی بجانه که ام رادیو من نبوه رنگ گورانی کی یان گورانی گلی کی زورتر لما من هبو بکه استای ام وکو ارشیو همانه رادیو نبوه زوری پشت با پشت و سینه با سینه تدا چون زوریشی پشت با پشت و سینه با سینه ماونه توا اوی کماوه توا امرو با تا ارشیو و ام ابی ممنونی او گورانی بجانه بین کل سردمی دهاتنی رادیو داتوانیان او گرانی گلا لمردن و فوتان رزگار کن اما یکی یکی تر لا خاله گرینگکانی جیانی هنری حسن زیرکان که توانی ویتی کوملک گرانی نمر لمردن رزگار کن سالی 1958 رو تاران در روا با مبستی کار کردن لیزدگو تومار کردنی گورانی کردی و دوائی کردنوی ازدگی کردی لکردستان خوی دا گینه تیو بجداری لسرکوتنی دادکات پاش اوی جیانی لوی آسو دا دبیتو دا کویتا کار کردن عشقی میدیای زندی دبیت دا خوازی دکاتو دو پپولی بال نقشین با گلی باقشی جیانیانو دنی شیتوو ناویان دنین ساکارو آرزو باشترین شانسیش که من لجیانم دا هم بوا اشنایی لگل حسن زیرک و هاوکاری لگل اودا بوا رنگ با پیر ریکو تیگو بید که منو حسن زیرک پیکو لیک کاد دا چوین بو رادیوی کرماشان آقای حسن زیرک لطاران و هاتو منیش ایتر چون بو رادیوی کرماشان بلام ام اشنایی تی من بو بخالی چی ورچرخان خالی دست پیکردن بو آقای حسن زیره چیش براد دیگ لکاری خویده شارزاو لیهاتو بو که ایتر جگی قصه کردن نیو من هرچی اک بلیم کم موتو دلنیاشم نبر لحسن زیره کو ندوای حسن زیره چیش کسی اک دید جگی بگریتاو بیموانی ایتر کس بیتو بلیت من دب ما حسن زیره به هر حال او دنگ خوشی که حسن زیره کی بو لگل او حزو آرزوی که من هم بو ببو هوی اوی که ام ناسرایی و نزیگ بونوی که ایم پیکو با من دروز بو و بیت هوی افراندنی کامل برهمی موسیقای نویو کامل برهمی تازو دست بو نبراوی چاشی موسیقای کردی که تا استا لمشکی زور کس دامه آتاو گریم و با او قناغی که حسن زیرک سرطای لاویتی خوی لبدیوخانی بگزاو آقاکانی فیزولا بجیا دنجی پرورده کرابو حسن زیرک اونده گنجینی زوری لو قناغه لگه خوی حال گرته بو که گرانی دوای گرانی لی ارجا
بەڵامەو حەزی کرد بە شێوەیەکی هونەری نۆرەیان بێت و کاریان لەسەر بکا و ئینجا هەڵیان ڕێژێ خۆی ئەیوت ئەیوت ئەگەر تواناو دەسەڵاتی مادیم ببوایە ئەو کاتانەی کە کەشوهەوای ڕۆحم ساز و گەشاوە و پرشنگدارە بنەوە خۆم دەعوەت بۆ خەڵکەکەم و سفرە ئەڕازێنمەوە خۆم گۆرانی ئاڵێم ئەو گۆرانیانەی کە ئارایشتم کردوونەتەوە و کارم لەسەر کردوونەتەوە بە پێچەوانەشەوە ئەگەر ئارەزووی گۆرانی نەبووایە چەند زۆریان لێ بکردایە من نەیەوت من چەند دیمەنێکی زۆر دەلگیر و ناخۆشم لەبەر چاوە کە هەنێک کەس زۆر دڵڕەقانە لەسەر ئەوەی گۆرانی بۆ ناوتن چەند جارێک لێیاندا لێدانی وە کە بە بەتانییان بربووە خەستەخانە ئەمە زۆر ناخۆش بوو ئەوە نیشانەی ئەوە بە حەسەنزیرە کە گۆرانی بۆ خۆی ئەوت ئەو کاتانەی کە ئارەزی وایە خۆی ئەیوت داوەت بۆ خەڵکەکەم و خۆم ئەو گۆرانیانە ئەڵێم کە ئەزانم لە دەگما چەند توانی و مەکاری هونەریان لەسەر بکەم لەبەرەوە گەنجینەکە بە بابرین ئەزموونی هەموو ئەو کەسانەی کاریان لەسەر کردووە من چەند جارێک لەگەڵ موشتەبای میرزادەش لەم بارەوە دواوم بە ڕەحمەت بێ ئەی فەرموو وەختێک پرۆڤەمان لەسەر گۆرانییەکی حەسەنزیرە کرد کە ئەهات بۆ کرماشان بیلێت لە پرێکە ئەیوت موشتەبا ڕاوەستە هەموو بۆ ئەیوت گۆرانییەکی تر ئەوە تا هاتۆتە بەربینم خەریکە لەبیر مەچێتەوە پرۆڤە لەگەڵ ئەما بکەین هەموو ئاخر ئەوە پرۆڤە ئەوی ترمان کردووە نۆتمان کردو تەمرینمان کردو ناخر ئەوەی تەمرینمان کردووە و هینمان کردو ئەوە لە یاد ناچێت بەڵام ئەمی ناو گەرووی من خەریکە لە یاد دەچێت لەبەر ئەوە فریام کەوە با ئەمەش لە یاد نەچێت واتە ئەو گەنجینە گۆرانی لە ڕۆحی ئەوە لە گەرووی ئەوە لە هەناوی ئەوە کەڵەکە کرابوون بەردەوام بەبێ ینی لە نستی حەسەنزیرەکە زۆر زیار ئەڕژا و هەڵە قوڵا حەسەن زیرەک هەر کە فامی کردوتەوە ژەهراوی لەگەڵ هەوای سازگاری بۆکاندا کردوتە سینەیەوە و دەمی بە ئاخ هەڵهێناوەتەوە و بزەی سەرلێوی بۆتە دڵۆپی باران و هەرزوو تکاوە و فریشتەی شادی بە دیارییەوە دانەنیشتووە و لێی تۆراوە و ماڵ ئاوایی لە تروسکایی ژیانی کردووە بەڵێ زیرەک سەرەتای ژیانی بە بێکەسی و نەبوونی نازی دایک و باوک دەستی پێکردو تەمەنی نەگەیشت بووە 9 ساڵ کەوتە کارکردن و ئارەق ڕشتن وەک هەموو هەژار و دەربەدەری ئەم کوردستانە دەستی دایە کرێکاری بۆ پەیداکردنی بژێوی
حسن زیرک لە رادیو بەغدا گۆرانی وتووە، لە رادیو تاران کتویەتی، لە رادیو کرماشان کتویەتی، لە رادیو قەستی شیرین، لە رادیو سنە، لە رادیو مەهاباد، لە رادیو ورمێ. ئیسە شتێکی وام لەبیر نیە، پێم وابێ رادیۆکان هەر ئەوانن. پاشان ڕوودەکاتە شاری بەغداد و لەم شارەش بەدووی کارکردن دەگەڕێ و لە ئوتێل شیمال دەبێ بە شاگرد و بەهۆی دەنگێوە و کردەوەی شیرینی و چابووکی لە کارکردنە سەرنجی میوانەکان ڕادەکێشێ و لە ئێزگەی بەغا بەشی کوردیدا دەمەزرێ مانگی بە شەش دینار. ئەم موچەیەش بۆ ژیانی هونەرمەندێکی وەک زیرەک هەر هیچ نییە. پاش چەند ساڵێک ڕوودەکاتەوە سلێمانی. کارمان بمره به ای وای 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 بارانا حسن زیرەک چەند شتێکی هەیە خۆزگا ئەوانەی کە لە کوردەواریدا یان لە کۆمەلگای کوردەواریدا هونەرێکیان هەیە بە تایبەت هونەری وێنە کێشان، هونەری خەت، هونەری نگار کێشان بیان نووسیبایە و هەڵیان گرتبە. یەکێ لە قسەکانی حسن زیرەک کەڵێ هونەر بۆ من پێم وایە تۆ باشتریش لە منەوە ئازانی هونەر بۆ من هیچ بەهرەیەکی نەدا چونکە کوردم بە زمانی کوردی قسە دەکەم. وانییە؟ وا ئەڵێ و دروستە ڕستەکە؟ یەکێک لەو شتانەی کە حەسەن زیرەکی تووشی ئەو ڕۆژە ڕەشەگرت کرد تێنەگەیشتنی کۆمەلگا بوو لەو ئینسانە. ئەو زۆر زۆر گرنگگە کە تۆ کۆمەلگا دەرکت بکە، کۆمەلگا بزانێ کە تۆ کیت. ناڵێم کۆمەلگا هەموو نەیدەزانی حەسەن زیرەک کێیە، بەڵام لەو سەردەمەدا کە هەستی نەتەوایەتی نەبوو، لەو سەردەمەدا کە کورد هەموو کورد خۆی نەدەناسی، من زۆر جار لەسەر ئەوە شتم باس کردووە. دەڵێم یەکێک لە بەدبەختی و چارە ڕەشیەکانی کۆمەلگای کوردەواری ئەوەیە کە هەستی نەتەوایەتی ئێمە کزە. کوشتمی خستم یکیشا، خانم کوشتمی خستم یکیشا، مردم کوشتمی خستم یکیشا، دیرا سجی لبردا تاونیگ وک باری میشا، بم تنکا وک باری میشا، من تنکا وک باری میشا. زیرەک زۆر هاتوچۆی شاری سلێمانی کردووە و لە هەموو شارەکانی تر زیاتر دڵی پێیکراوەتەوە و زیاتر لە هەموو لایەک ڕێزی لێگیراوە. ماوەیەکی زۆریش لە شاری هەولێر ژیاوە و خەڵکێکی زۆری تیاناسیوە. لەوانە خۆشەویستترین هاوڕێی ئەبوو سەباحە کە چەندەها گۆرانی لەوێ تۆمار کردووە. کلی خانا بلا زور جوانا وای ونا
و شکستان به به کتان و چی جلی کردستان نسکو زور جوان. گمانی تیده نیه بهرمندو دنخوشی گلکه من حسن زیرک گرانی بیشه چی هر دیارو برچاوی دنیای گرانی و موزیکی کردیه لسردم و راجگاری چی تاریکو نوته چی دوکوتوی کاملی کردواری ده چره اکو ریچکو شوازه چی تایبت به گرانی کردی بوا که دکره بلین با خوی ماموستاو قطبخانی سردمی خوی بوا تمندریجیو بانو برامی گرانیکانی گواهی قسکان من ددن دواتریش دلین پیز با ناکد لیره و جاری چیتر باز لطوانه و بهری حسن زیرک بکن. بلکو هنده هیو دکریو اوی مبست لم کنالا و بیلین زنجی گروی پر لسوزی حسن زیرک بدین و بجوی نوی نویده. با اوی لم سردمی پیشکوتن و هبونی تقنیاتی بوار جاجعانی هنرده بتوانین بشوازی چی جاوستر و بتکنیچی چی نویو گارانکاری برچاو دور لشواندن و حق خواردن کلگ لفولکلور و رسانایتی ور بگرین چون ککایی گورانی و هنری گورانی جیهانی چی فراوان و بربلاو بلان بمرجو یاسا و ریساکانی خوی و هر بایش شارزاین و پسپورانی موزیک دلین اوی لسحر و جوانی دنجی موزیک تی نگد معنی گورانی نازانی و لشعریش تیر نابید بانو برامی گولی گورانی کانی حسن زیرک خرمانی گنجینی گورانی کردیان لیوان لیو کردو لرسانایتی حسن زیرکی دولمندی هنر به هجاری سری نایوه. خوی کرده قربانی هنر و گرانی کردی، بلام هنر هیچی به حسن نبخشی. حسن بختی نبو چون که کرد بو. کرد بختی هبو حسن زیرکی هبو. هنرمند حسن زیرک بزیندو کروی صدها گرانی فولکلوری کردی دا انریو با خوی کتاب خانه چی سر بخوی گرانی کردی او تا امرو زور لگرانی بیجان گرانی کانی دلین او لسر ریچکو ریبازی او هنرمند مزنه درون دکتر محمد صدیق مفتی زاده لپیشکی نامیلکی چریکی کردستان دا دلی دنجی زیرک با خوی دزگاه چی ارکستری کردیه چون که لهر چریکی اگده چند جور آوازی موسیقه هست اکره او دنگه بسوزه لگل بزمد الرفین و هن راوتر و تازکانی دایی چی گرتوه با تهوی اوی که هیچ کرده چی خوین پاگ نی حسن زیرک ننسه و بگرانکانی جونه ده حسن زیرک هنرمندی چی پای برزی کرده. زور قصه خوش و خوین گرم و دست و دلبازه لدوسته تیده. راست و درسته و گله نیشتی من ویست و رگز پروره. گرانی کانی حسن زیرک شته که ها که زاینین بز با او جان لب جیره و تا با گلشت گرنگن من دل نیم لآینده گنجانی کرد و خلکی نوکانی آینده
ابدیان یان صدان نامی ماستر و دکترا لسر گورانی کانی حسن زیره گوره گرم لبر اوی او بابتانی که گورانی کانی لپکاتو چوکو موزیک چوکو ادبیات دقکان بابتی زور گرنگی تی آیا بیچ گلوی دشه و گورانی انا کرین به هوین با صدان کاری که من اتوانم با کردی بلایم حسن زیره کشته که دوباره نبیت او با موزیکی کردی ام گلی کرد زور زور حقی اوی گرنگی پی بین گرنگی با گورانی انا بین بیان نوسین و میتودی فربونی امریکانیان لدروس کن بنامکانی موزیکی کردی تیوری موزیکی کردی لو گورانیان و در بینین بیان کن با برنامه با خندنی موزیکی کردی در امانه شما پیوستی با کادر و با خلکی دلساز و با برنامه دارشتن هیا من داوال لحکمت و داوال لو کسانا کم کلم باریا کارکن زور زور گرنگی با حسن زیرک بین داوال لنوکانی آینده شکم زور بر ریز و زور با چاوی گرنگی و سیری کارکانی حسن زیرک بکن لراستی هر سردمانی که بو لسلمانی که من خنکار بوم و انتی گانی که حسن زیرک شتی که آسایی و شاینی اوینی جویلی بجیری و بمشه ویا پاش بیس پین سی سال من که خریکی خنون کاری موزیک بوم و جمله صدان کاری هون از برزی موزیکی ارکسترالی گر به تایبتی ویالا کنسرت کانه بینیم تازه و تازه روش لدوه روش زیادره گره موسر حسن زیرک بم در کوتو یعنی که حسن زیرک دریای کل ل موزیک جوانی کردی دریای که شاینی او به همو تو نه کو لیپ کال اینو سودی لور گرین و آینده موزیک کردی که روشن کنی امان وای بهشت و بیان هایی اره ای کوان جاره اره امان دست ملکی رشه کاری امن و تو و ای و کوان تو تو کشه امان که تو تو کشه سر بلا نخوام بی کس و بی در بی کس و بی در بیار و هودم بی کس و بی در بیار و هودم بی می و می خان خوام سی مجنون خلات مستحقی تیر و تونه ای عشن و بگان خوام I'm a fighter, I'm a fighter.
زیرک سر رای دنگ و صدای خوشی با زندوکروی صدان گرانی فولکلوری دا انره کم شارو گندو ناوچه هیل کردستان دا گرانی تیدانه و تبیو لهر جگهش گرانی کانی لگل موسیقا جنانی او جگه تومار کردو بای برهمی تومار کراوی هیه لگل تیپی موسیقای تواو کمانی تنیا بالبان جوزه تار ساز دوزلو زورناو دف تنانت گرانی تومار کراوی ببی موسیقاشی هیه همو گرانی چی ام هنرمنده سربردو چیروکو یادواری خوی هیه سیو پیگهش نه دیگن کلی مود زرد بون مرم سیو پیگهش نه دیگن کلی مود زرد بون مرم نخوش کودم نه دی گلکم و دیان چشان ورا نخوش کردم نه هدی گلکم و دیان چشان ورا هنرمند حسن زیرک برو گوری تنگو تال بره کوتو کجاوی جیانی برو نمان رویی و لبیستو ششی ششی هزار و نصو هفتاو دودا لگورستانی سر نالش کینا ملی دلی کرای قفزی گلین وو تروسکای روناشی دنیای لی شار درای وو دوا مال آوائی لی کراو ملی دلی پر آرزوی تاساوی روو گردون بره کوتو پروبالی حلوری و تالی و جهراوی بسرحاتی جیانی با گشت لایک بجیهشت Hey!